بەڕێزان ئامادەبوونی هێژە بەخێرهاتنتان دەکەین بۆ ڕێورەسمی ڕاگەیاندنی هەڵمەتی نیشتمانی 16 ڕۆژەی بەرەنگاربونەوەی توندوتیژی دژ بە خانمان. هەموو لایەکتان بەخێر بن. ئامادەبووان بەر لە دەستپێکردنی ڕێورەسمەکە تکایە دەقەیەک بوەستین و ماتەمینی بنوێنین بۆ گیانی پاکی قوربانیانی دەستی توندوتیژی. زۆر سپاس. ئێستاش داوا لە بەڕێز دکتۆرە خانزاد ئەحمەد ئەمینداری گشتی ئەنجومەنی باڵای گەشەپێدانی خانمانەکەم بێن و وتەی بەخێرهاتن پێشکەش بە ئامادەبووان بکەن. فەرموون. زۆر سپاس. ئەم کاتتان باش بەڕێزان. جەنابی وەزیری ناوخۆ بەڕێز ڕێبەر ئەحمەد، وەزیرە بەڕێزەکان، distinguished guest, Minister of Interior, respectable ministers. بەر لەمە داوای لێبوردنەکەم زۆر بەخێراتنی پەرلەمانەکەم و هەروەها سەرۆکایەتی نوێنەران لە سەرۆکایەتی هەرێم، هەروەها بەخێراتنی وەزیرە بەڕێزەکان و بریکارە وەزارەتەکان و سەرۆکی دەستەکان دەکەم. In addition to that, I would deem it necessary to welcome distinguished guests, members of parliament, presidency of the region, all members of parliament and presidency of parliament as well. زۆر بەخێراتنی نوێنەرانی باڵوێزخانە و کونسڵخانەکان و هەروەها نوێنەرانی ڕێکخراوەکانی سەربەنەتەوەی یەکگرتووەکان و ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی و هەروەها ڕێکخراوە نێودەوڵەتیەکان دەکەم. International representatives, consulate generals, UN agencies, representatives from UN agencies, I also deem it necessary to welcome you as well. ئامادەبوونتان نیشانەی پابەندی خۆتان و دامەزراوەکانتانە. Your presence shows contribution and also support of your organization. بۆ پشتگیریمان و بۆ نەهێشتنی بەرەنگار یاخود نەهێشتن و بەرەنگاربوونەوەی توندوتیژی دژی خانمان وەکارکردن بۆ بەدێهێنانی یەکسانی ڕەگەزی. For supporting women, fighting and follow up violence against women, girls, and also they're working and also to achieve gender equality. وەکەممان دەزانین بنبڕکردنی توندوتیژی تەنیا بە تاکە کەس ناکرێت. As you all know, annihilating and fighting against violence against women cannot only be done by one side. هەروەها بە تاکە لایەنیش ناکرێت. Cannot be done individually as well. بەڵکو کۆدەنجی و هاوکاری هەمەلایەنەی پێویستە. But needs cooperation, support of all sides. ئێمە ئەم ساڵ لە کاتێکدا ئەم هەڵمەتە دەست پێ دەکەین. We are actually having this anniversary of all-out violence against women this year when کە توندوتیژەکان بەهۆی پەتای کۆرۆناوە ڕەنگێکی دیکەی بەخۆوە گرتووە. When the violence against women due to the COVID-19 has a different picture and different color. وەک حکوومەت ئێمەش هەوڵمان داوە کە شێوەی بەرەنگاربوونی خۆمان بگۆڕین و لەگەڵ بارودۆخەکە بگونجێنین. We as the government have also tried to change the terms of fighting against violence against women in order to cope with this situation. هەروەها سیاسەتی وڵامدانەوەی حکومەت بەهێزتر و هەروەها تەنسیقێکی پتەوتر هەبێت لە بینی دامەزراوەکانی حکومەت. And also there is a better policy and better cooperation, coordination of the government and institutes for following up violence against women. هەروەها لەگەڵ ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنیش.
at the same time with the civil society organizations as well. هەر لە دەستپێکی سەرهەڵدانی پەتای کۆرۆناوە As the beginning of the COVID-19, ئێمە لە ئەنجومەن بە هەماهەنگی لەگەڵ بەرەوبەرایەتی بەرەنگاربونەوەی توندوتیژی دژی ئافرەتان و خێزان we in the Council, with the cooperation of the Directorates General of the Fallout Violence Against Women, و هەروەها وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتی and also with the support and cooperation of Ministry of Labour and Social Affairs, میکانیزمێکی پێکەوە کارکردنمان دامەزراند. established a mechanism of working together. توانیمان تا ڕادەیەکی باش ئامانجەکان بپێکین. And we were able kindly to achieve the goals. هەر لە چوارچێوەشدا ئەمساڵ Within this framework this year, وەک یەک تیمی حکومی as a one government team, واتە ئەنجومەنی باڵای گەشەپێدانی خانمان لەگەڵ وەزارەتی ناوخۆ و وەزارەتی کار کە تیمەکە بە سەرپەرشتی بەڕێز بریکاری وەزارەت زەکیەخان بوو. with all the relevant institutes, the Development Council of Women, Ministry of Labour and Social Affairs, and also Directorate General of Fallout Violence Against Women, and the Deputy Minister, which was Zakia Khan. هەروەها بە هاوکاری لایەنی دیکە وەک زانکۆکان And the cooperation and support of other sides like universities ڕێکخراوەکانی سەربەنەتەوە یەکگرتوەکان and United Nations agencies and organizations, ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی civil society organizations, و هەروەها ڕێکخراوەکانی ناوخۆیی و بیانی و وڵاتە کۆمەکبەخشەکان هەڵمەتی 16 ڕۆژەمان بەڕێوە دەچێت. domestic and international organizations. We started the 16th day of following violence against women. بۆ ئێمە لە ئەنجومەن زۆر گرنگە کە هەموو هەوڵەکان یەک بخەین. It's very important for us in the Council to bring up together all the efforts and endeavors بۆ ئەوەی خزمەتی زیاتری پێشخستنی پرسی خانمان و کچان لە ئاستێکی بەرفراوانتری کۆمەڵگای کوردستان بکرێت. so that we can serve the issue of serving the women and girls in the region to a better extent. هەر بەم بۆنەیەوە سوپاسی هەموو داموندەزگاکانی سەر بە وەزارەتی ناوخۆ دەکەم. We would like to appreciate all the institutes and the institutes of the Ministry of Interior and appreciate هەروەها هەموو دامەزرا و دامودەزگاکانی وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتی and the relevant institutes of Ministry of Labour and Social Affairs, ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی civil society organizations, ئاژانسەکانی سەربەنەتەوە یەکگرتوەکان United Nations agencies, بەتایبەت UN Women و UNFPA especially UN Women and UNFPA, و تاکە بە تاکەی ئەو کەسانەی کە هەوڵیاندا هاریکاری حکومەت بن. and every individuals who had roles and taken efforts and endeavors in helping the government لە بەرەنگاربونەوەی توندوتیژی لەسەر بنەمای ڕەگەزدا. in fighting gender-based violence. زۆر سوپاسی بۆردی قەڵای هەولێریشەکەم And we would also appreciate the board of Erbil Citadel بۆ هەموو هاوکاری و ئاسانکاریان. for their facilities and efforts. لێرەدا داوا لە بەڕێز جەنابی وەزیری ناوخۆکەم کە بفەرمین وتاری حکومەت پێشکەش بکەن. I'd like here to leave the stage for Minister of Interior to present the government's speech, please. ئێوارەتان باش، هەموو لایەکتان بەخێر بێن بەسەرچاو. خانومانی بەڕێز، ئەمڕۆ ڕۆژی ئێوەیە و خۆشحاڵم کە بەشدارم لە ئەو مەراسیمە بە ناوی حکوومەتی هەرێمی کوردستان وتارێک پێشکەش بکەین و بەم بۆنەیەوە بە خێراتنێکی گەرمی هەموو لایەکتان دەکەم. دەبێت؟ Distinguished guests, dear women, this is your day. Today it's a pleasure for me to be here and I'm very happy to present a speech on behalf of the government. بەخێراتنێکی گەرمی نوێنەرانی کۆنسڵخانە و
UN دەکەم کە لێرە لەگەڵمان ئامادەنە و هاوکارێکی سەرەکی ئێمەنە وەکو حکوومەتی هەرێمی کوردستان لەگەڵ ئەنجومەنی باڵای خانومان لەگەڵ دامەزراوەکانی حکوومەت بۆ ئەوەی کە دەستەبەری زیاتری مافەکانی ئافرەت لە کوردستان بکرێت. I would welcome the international organizations, UN agencies, consulate generals, and also government agencies for participating in today's event, who are here helping and supporting, cooperating with the government in this issue. حکوومەتی هەرێمی کوردستان بە سەرۆکایەتی جەنابی کاک مەسرۆر بارزانی پابەندە بە هەموو ئەو مافانەی کە لە یاسا نێودەوڵەتەکان و لە یاساکانی عراقی و ناوخۆیی لە هەرێمی کوردستان بۆ دابینکردنی مافی زیاتری ئافرەتان و کەمکردنی توندوتیژی دژی ئافرەتان بە شێوەیەکی گشتی. The 9th Cabinet of the Kurdistan region with the presidency of Mr. Masroor Barzani is committed for fighting violence against women and also providing the rights of women and also decreasing violations against women. لە هەرێمی کوردستان ئێمە ڕۆلی ئافرەتمان بەرز نرخاندووە و ڕۆلی ئافرەت هەر ئەوە نییە کە لە دامەزراوەکانی حکوومەت بەرچاو بێتن، بەڵکو ڕۆلی ئافرەت زۆر گەورەترە لەوەی کە تەنها لە حکوومەت بەشدار بێت. We in the Kurdistan regional government have highlighted the role of women, and it's not only highlighting the role of women and being shown in the government institutes, but it's way bigger than that. ئافرەتی کوردستانی بە هەموو پێکهاتەکانیەوە لە خەباتی و خەبات و تێکۆشانی نەتەوایەتی و کوردستانی لە هەرێمی کوردستان هەمیشە ڕۆڵێکی بەرچاوی هەبووە و برا پێشمەرگەکان ئەوانەی کە خەباتیان کردووە بۆ ئەوڕۆ دەزانن قەدری ئافرەت و ڕۆلی ئافرەت چ بووە لە پێگەیاندنی پێشمەرگە، لە پێگەیاندنی کەسایەتی کوردی، لە پێگەیاندنی کەسایەتی کوردستانی بۆ ئەوەی ڕۆژێکی داهاتوویەکی باشتر بۆ هەموو هاوڵاتیانی کوردستان دابین بکرێت. When it comes to the struggles of women, basically every single person is aware about the roles and struggles that women have gone through, and our brothers and Peshmergas are well aware about the struggles of women that have gone through, especially in the old days, the role that women had in strengthening the Peshmergas and what have achieved today. کچ و کوڕانی شەهیدان ئەوانەی لە پرۆسەی بەدناوی ئەنفال و جینۆساید باوکیان لەدەستدا ئەوان باشتر لە هەموو کەسێک دەزانن ڕۆلی ئافرەت و دایک چ بووە لە پێگەیاندنی کەسایەتی ئەو کچ و کوڕانە. The girls and women of Anfal know better than everyone the roles and endeavors that women have gone through. بۆیە من لێرەوە لەبەر ئەو ئەزیەت و زەحمەت و خەباتەی کە دایکان و خوشکانی ئێمە کێشاویانە بۆ ئەوەی ئێمە پێ بگەین ئەمڕۆ لێرە بین، داوا لە هەموو کوڕان دەکەم، لە هەموو پیاوان دەکەم کە واز لە توندوتیژی بێنن بەرامبەر بە ئافرەتان. That's why, due to the struggles that our women have gone through, in order to raise us, in order to upbring us, I would ask the men and the boys to stop violence against women. هەموو کەس جارێک قەرزاری دایکە، بەڵام لە کوردستان ئێمە دوو جار قەرزاری دایک. Every single person owes his or her mother once, but we in Kurdistan owe our mothers twice. چونکە ئێمە دەزانین دایکانی ئێمە چه خەمێکیان خواردووە، چه عەزابێکیان کێشاوە هەتاوەکو ئەو کوردستانە گەیشتۆتە ئەمڕۆ. Because we know very well what our mothers have gone through, the struggles that our mothers and sisters have gone through in order to achieve today's and Kurdistan as of today. من لێرەوە داوا لە هەموو هاوڵاتیانی کوردستان دەکەم کە لە هەر کێشەیەک لە هەر توندوتیژیەک خۆیان بپارێزن کە بگاتە ئەوەی ئافرەتێک بەدەستی کەسێک بکوژرێت. I would ask every individuals in this region
to put away themselves from any problems which results, any violence which results in the killing of a woman. هیچ پیاوەتی و شەڕەفێک لەوە نییە کە ئافرەتێک بکوژرێت. There is no honor in which a woman is killed. ئێمە هەرچی بنووسین و یاسا دەربکەین، ڕێنمایی دەربکەین، ناگاتە ئەوەی کە لە ژیانی ڕۆژانەمان خۆمان باوەڕمان بەو پرەنسیپانە هەبیتن کە دەبێ توندوتیژی بەرامبەر بە ئافرەتان نەکرێت. Whatever we write and whatever laws that we pass and whatever regulations that we regulate is not as important as what we believe and the principles that on a daily basis we practice. لە هەرێمی کوردستان لە سەرەتای دروستبوونی ئەو هەرێمە هیچ کەس پرسیاری نەکرد ئایا موچەی ئافرەت دەبێ یەکسان بێ لەگەڵ هی پیاو یان کەمتر بێتن. At the beginning of establishment and forming this region, nobody asked the question of whether the salary of women can be as equal as the men or not. بەسەربەرزیەوە لە هەرێمی کوردستان دەڵێن کە ئێمە بەبێ بیرکردنەوە لەم بابەتە یەکسەر موچەی یەکسان بۆ ئافرەت و پیاو لە یەک پۆست وەکو یەک دانراوە بەبێ ئەوەی دوودڵ بین لەو بڕیارە. In Kurdistan region, without any hesitations, we are honored to say that this is actually the women's salaries and other privileges are as equal as the men without even hesitating about this issue. لە حاڵەتێکدا ڕەنگە لە زۆر وڵاتانی پێشکەوتوو و دیموکرات و کە باس لە مافی ئازادی و مافی ئافرەتان دەکرێت هێشتا پرسیارێک هەیە کە ئایا ئافرەت یەکسان بێ لە موچە لەگەڵ پیاویان نا. In many countries, many democratic countries which are talking about the rights of women are still questioning whether the salaries of women should be the same as men, equal to men or not. لێرە لە کوردستان ئێمە ئافرەتی بەتوانامان زۆرە و شیانی ئافرەتانی ئێمە ئەگەر لە شیانی پیاوان زیاتر نەبێتن هیچی کەمتر نییە. We do have capable women in this region, and the livelihood of women in this region is as equal as what the men are going through. لەو ڕۆژەدا هاوخەمی خۆمان بۆ هەموو ئەو ئافرەتانەی کە ژیانی خۆیان لەدەستداوە یان دووچاری توندوتیژی بوونە چ لە کوردستان چ لە عێراق چ لە هەموو جیهان ڕادەگەینین و هیوادارین کە کۆتایی بەم کێشەیە بێتن چ لە هەرێم چ لە ئاستی ناوچەکە. On this day, we sympathize, we show our sympathy for the women who have lost their life and who are violated in Kurdistan, Iraq, and anywhere else in the world. And we hope that in the commemorance of this event, this will come to an end. دەمەوێت دەستخۆشی لە هەموو ئەو چالاکوانە ئافرەتانە بکەم کە ژمارەیان کەم نییە لە ناو کۆمەڵگای کوردستانیدا کە ڕۆڵێکی بەرچاویان هەبووە لە وشیارکردنەوەی کۆمەڵگا و لە تێگەیاندنی خودی ئافرەتان بەوەی کە مافیان لەکوێ و بە چه شێوازێک دەتوانن پارێزگاری لە مافەکانیان بکەن. I would appreciate the women activists, which there are a considerable number of women activists, appreciate their role in raising the awareness of the society and also in making women themselves understanding about their rights. ئامادەوانی بەڕێز لە کوردستان توندوتیژی دژی ئافرەتان بە تاوان پێناسەکراوە. In Kurdistan region, distinguished guest, violence against women is considered as a crime. و یاسای پێدەرکراوە بۆ ڕێکخستنی ئەو مافانە و بۆ بەرگریکردن و پاراستنی زیاتری ئافرەتان. And also there are regulations and laws in order to regulate and also to protect the rights of women. لەگەڵ جێبەجێکردنی ئەم یاسایە ئێمە هەستمان کرد لە وەزارەتی ناوخۆ لەگەڵ ئەنجومەنی باڵای خانومان لەگەڵ وەزارەتی کار وەزارەتی دامەزراوەکانی کۆمەڵگەی مەدەنی پەرلەمانی کوردستان کە خۆشبەختانە نوێنەرانیان لێرەنە هەستمان کرد کە بۆشاییەکی یاسایی هەیە بۆیە پرۆژە یاسایەکی نوێمان
بە هەماهەنگی لەگەڵ پەرلەمانی کوردستان ئامادە کرد و خۆشبەختانە دوێنێ خوێندنەوەی یەکەمی بۆ کراوە کە سەرۆکی لێژنەی مافی ئافرەتان لەنجەخان لێرەیە سوپاسی دەکەین کە لەگەڵمانە. In order to execute this regulations, Ministry of Interior, Ministry of Labour and Social Affairs, Parliament and all the representatives and the Council of Women realize a gap and deficiency in executing this law. That's why we came up with a project law that the project law had actually its first reading in the Parliament and the Women's Rights Committee is actually Lanja Khan is present here. بەڕێزان ئێمە بە هاوکاری و هەماهەنگی دامەزراوەکانی حکوومەت و کۆمەڵگای مەدەنی لە هەرێم لەگەڵ نوێنەراتی UN لەگەڵ کۆنسڵخانەکان بەردەوام لەسەر هێڵین کە کاری هەماهەنگی زیاتر بەیەکەوە بکەین و یەکێک لەو هەنگاوانەی کە هاوێژراوە لە تایبەت بە بڕیاری 1325 نەتەوە یەکگرتوەکان بووە کە بۆ یەکەم جارە پلانێکی تایبەت بە هەرێمی کوردستان لە ناوچەکەدا دەڕژێت و ئێمە وەکو حکوومەت پشتگیری دەکەین و بودجەی پێویستیش بۆ جێبەجێکردنی ئەم پلانە دابین دەکرێت. Actually, there are support with the support of civil society organizations, cooperation and coordination and support of UN agencies and consulate generals are continuing. We are continuously cooperating, and especially when it comes to the UN resolutions, United Nations and UN resolution decisions 1325. We in the Kurdistan region have come up with a special plan, and it's the first time to have a special plan for the region, and we are supporting this plan, and in the Kurdistan region we designate a budget for that as well. وهر لهنگاوی کتری حکومت اوه که کردنوی یکی جندریه ل وزارت پیوندارکان فرمانگکانی حکومت با اوه یکسانی جندری ل فراهم کردنی هل یکسان با ئافرەتان و پیا و وەکو یەک و هەروەها پاراستنی مافەکانیان لە ئەسنای کارکردن. At the same time, we are committed to open gender unit in the government institutes in order to protect the equality between men and women, and also equal opportunities, job opportunities between both genders, and protecting their rights as well. لە هەرێمی کوردستان ژمارەیەکی زۆر ئاوارە و کەمپی ئاوارەکان بوونیان هەیە کە ژمارەیەکی زۆری قوربانیانی ئافرەت لەم کەمپانە دەژین. There are numerous numbers of IDP and refugee camps in the region, and there are victims living in those camps. ئێمە تیمی ڕاوێژکاری و وشارکردنەوەمان دروست کردووە کە لەو کەمپانە ڕۆڵی خۆیان بگێڕن بۆ ئەوەی بتوانن ئافرەتان لەو کەمپانە پارێزگاری لە خۆیان و لە کەسایەتی خۆیان بکەن. We have had actually counseling teams and also raising awareness teams in these camps, refugee and IDP camps, so that women can protect their rights. هەروەها تیمی گەڕۆک دروست کراوە بۆ ئەوەی کە بەدواداچوون بکەن لەسەر ئەو کێشانەی کە ڕوبەڕووی ئافرەت دەبێتەوە بۆ دیاریکردنی تاوانباران و شێوازی تاوانەکە و دواتر بە ڕێگەی یاسا و دادگا ڕێکاری یاسایی بەرامبەر بە تاوانباران بگیرێتە بەر. And also designation of mobile teams in those areas so that they can find out perpetrators and the criminals so that they can be followed up and distinguished and put in front of the law and court. هەروەها سانتەری ڕاوێژکاری دروست کراوە لە پارێزگەکانی هەرێمی کوردستان کە لە ماوەی چەند مانگی ڕابردوودا نزیکەی 4417 جۆری خزمەتگوزاری و ڕاوێژ پێشکەش بە ئافرەتان کراوە کە تووشی کێشە بوونە. And also there are counseling centers across the region that recently 4,417 cases have been seen, counseling and supports have been presented to them. لە دەمانگی ڕابردوو لە ڕێگەی هێڵی گەرم کە بە هێڵی 119 ناسراوە نزیکەی 10,903
پەیوەندی تەلەفۆنی بە سەنتەرەکان کراوە و لە ئەنجامدا زیاتر لە 7,000 ڕاوێژ بە ئەو ئافرەتانە دراون کە دووچاری کێشە بوونە. ژمارەی زۆری ئەم پەیوەندیانە نیشانەی وشیاری ئافرەتانە و نیشانەی وەڵامدانەوەی خێرای حکوومەتی هەرێمی کوردستانە بۆ پەیوەندیەکان. And also in the past 10 months, through the hotline 119, about 10,903 telephone calls have happened, which over 7,000 cases have 7,000 cases have gone through, and counselling and support have been presented to them, and it shows actually the awareness of women and also quick response of the Kurdistan government. بەسوپاسەوە UN بەرنامەیەک یاخود ئەپلیکیشنێکی بە ناوی سێڤیو خەریکە ئامادە دەکاتن و لەگەڵ بەڕێوەبەراتی گشتی توندوتیژی دەیخاتە خزمەت بۆ ئەوەی هەر ئافرەتێک بە ڕێگەی ئەو ئەپلیکیشنە بتوانی زووتر پەیامەکەی خۆی بگەینیتن و داواکاری خۆی بگەینێتە دامەزراوەکانی حکوومەت. UN actually has come up with and helped and supported with an application called Save You, with the cooperation of Directorate General of Follow-up Violence Against Women, to serve the cases of women, that through this application women can more quickly go for their problems. لە هەمان کاتدا بەشێکی زۆر لەو ئافرەتانەی کە کرێکاری دەکەن و بیانین لە هەرێمی کوردستان ئێمە بە پەرۆشەوە بووینە بۆ ئەوەی کە ڕێگری بکەین لە بازرگانیکردن بە ئافرەتان چ لە ناوخۆ کۆمەڵگای هەرێمی کوردستان یاخود ئەوانەی کە لە ئێرە ئیش دەکەن و ڕێکاری یاسایی تون گیراوەتە بەرامبەر هەموو ئەو کەس و کۆمپانیانەی لەو کێشانە دەستیان هەبووە. And also in terms of the working women in the Kurdistan region, that actually the women trafficking has happened against those women domestically, internally. We have came up with the legal procedures against individuals, companies who are condemned to this action. لە هەمان کاتدا ئێمە دیاردەی چەک هەڵگرتن و بەکارهێنانی چەک ماوەیەکە زۆر بووە لە هەرێمی کوردستان. ئێمە بۆشاییەکی یاساییمان هەبوو لە یاسای کۆن، بۆیە پرۆژە یاسایەکی نوێی هەڵگرتنی چەک یان مۆڵەتدان و مامەڵەکردن بە چەک پێشکەش بە پەرلەمانی کوردستان کراوە کە خۆشبەختانە ئەویش خوێندنەوەی یەکەمی بۆ کراوە دوێنێ لە پەرلەمانی کوردستان. And also holding weapons phenomena and using weapons, which we realize that there is a legal gap in Kurdistan in terms of using and let's say holding certificates to hold weapons in the Kurdistan region. And gladly we came up with a project law, and recently in the Kurdistan parliament has had its first reading. واتە ئەو یاسایە دەردەچێت ئێمە لەگەڵ دەستگا ئەمنیەکان خەریکین کە بەیانێک دەردەکەین بە توندترین شێوە مامەڵە لەگەڵ ئەو کەسانە دەکەین کە چەکی بێمۆڵەت هەڵدەگرن و بەو چەکەش تاوان ئەنجام دەدەن. In light of this, with the cooperation of the security agencies, we came up with a statement to stand against people who are using weapons, perpetrating crimes, and also holding weapons without any certificates. ئێمە وەکو حکوومەت وەکو کۆمەڵگا پابەندین بە هەموو ماف و ئەو ماف و داواکاریانەی کە ئافرەتان داوای دەکەن بە پێی یاسا، بەڵام دەبێ ئەوەشمان لەبیر نەچێت. دابوونەریتی کوردەواری و کوردستانی خۆمان کە ڕەسەنن و ڕەگ و ڕیشەی لە مێژووی ناوچەکەدا هەیە لەبیر نەکەین و لەگەڵ ئەو ماف و ئازادیانەی کە دەستەبەری دەکەین دابوونەریتی خۆشمان بپارێزین. We in the Kurdistan government are committed towards the rights which and the rights that women are asking for, and the rights which need to be given to the government is committed. But at the same time, we shouldn't actually forget about the customs and traditions which are playing an important role in this society and has a root in this society.
and we shouldn't actually, in addition to the rights, we shouldn't also forget about these traditions and من دەمەوێ کۆتایی بە وتەکەم بێنم بە نووسینی ڕۆژهەڵات ناسێکی ڕۆسی ڤاسێلێن نێکێتین کە باسی ئافرەتانی ناوچەکە دەکات. I would like to end up my speech with the statement and what a Russian writer, Vasily Nikitin, a Russian writer, which writes about this area. لە سەدەکانی زوو سەردانی ناوچەی کردووە، سەردانی زۆر ملەتانی کردووە لە ناوچەکە، ئافرەتانی تر کە بە تەنها لە ماڵ بوونە دەرگایان نەکردوتەوە لەسەر میێوان ڕێگەشی پێ نەدراوە داخلی ماڵ ببێت. In the last centuries, apparently he has visited many countries and nations, and the anecdoting the fact that women were not allowed to open the door on the guests when they were alone. بەڵام کە لە هەر شوێنێک لە دەرگای ماڵێکی کوردی دابێتن ئافرەتێکی بەتەنهای لێبوو بێت زۆر بە باوەڕ بەخۆبوونەوە دەرگای لێ کردووە و فەرمووی لێ کردووە و خزمەتی کردووە و بەخێری هێناوە. But when visited this area and visited any house, women, even when they were home alone and the doors were knocked, happily and with confidence, they opened the door. ئەمە نیشانەی ئەوەیە کە ئافرەتی ئێمە بەهێزە و باوەڕی بەخۆیە لە هەمان کاتدا جێگای باوەڕی پیاوانیش. This actually shows that the women in this region are strong. They are having self-esteem and confidence, and also confident, and men as well are believing in the women. پێویستە ئەو بەهێزیە بپارێزین و هەر سەربەز و سەرفراز و شاد بن. We need to protect this strength. Have a good day, and once again, most welcome. زۆر سپاسی هەردوو بەڕێزان خات و دکتۆرە خانزاتەکەم بۆ پێشکەشکردنی وتاری بەخێراتن و زۆر سپاسی بێپایان بۆ بەڕێز جەنابی وەزیری ناوخۆ کاک ڕێبەر ئەحمەد. ئازیزان لە بەردەوامی ڕێوەڕەسمەکەدا خات و ڕیتا کۆلۆمبیا نوێنەری سندوقی نەتەوە یەکگرتووەکان بۆ دانیشتوان وتارێک پێشکەشتەکە سەبارەت بە هۆکاری ئەم بەرهەفهاتنە و ڕێوەڕەسمەکە بە بفەرمون. Good afternoon. Good afternoon, ladies. Good afternoon, gentlemen. Good afternoon, excellencies, representatives of Council of Ministers, Parliament, Judiciary Body. Good afternoon, colleagues from international communities, dear friends from UN family, distinguished members of press and attendees, and hello to my little angel who join us today as well. It is my honor to be here with you today to mark the launch of the 16 days campaign against gender-based violence. Speaking on behalf of the Deputy of Special Representative of the Secretary General, Mrs. Irena Voyakova-Solarana, who planned to be here today, but instead she sent me. And I also would like to speak on behalf of my dear friend Dina Zorba, who is a representative of UN Women. And she represents UN Women not only in Iraq, but also in Yemen. She has a big portfolio. Ladies and gentlemen, many words were already said about gender-based violence. And I'm very happy to hear the commitment of the government at the highest level, the commitment also at the level of governorates in the region to combat gender-based violence, to make sure that women have equal rights, to make sure that women are protected from any forms of violence. And it is great to hear a recognition that gender-based violence is not only an issue for women, it's the issue of the entire world, it's the issue of the family, it's the issue of community, region, the country. So
the speeches, especially the speech from His Excellency, from the Minister, was very inspiring. And to me personally, it gave me hope that changes will be made quite fast. But then, with the hope, I also had questions. If we're all on the same page, why we are not progressing as we should? Why we're still talking about responding to gender-based violence, while we are not yet at this page of prevention? Sometimes it's better to prevent than to address the consequences of violence or any harmful practices against girls, against women. Like 2 days ago, I was in Suli, and I was witness one story of a girl who is 15 years old, and she was married already, and she was pregnant already, and she lost her baby first, so it was a tragedy for her and for her family. So, but then 15 years old, why does she need to go through this drama in her life? She's not yet even finished her education. She hasn't seen the life yet. Why does she need to go through this? And this is the question that I'm asking. I'm sorry there is no translation. Okay, I have to wait. Yeah. Thank you. Go ahead. زۆر درەنگ مەزالی دامەیە بە کورتیی جەرمۆ دەستان خۆش بێ زۆر زۆر سپاس خۆشحاڵم کە خۆشەویستان لە هەموو دام و دەستگاکان و نوێنەرایەتی وڵاتان وەزارەت و حکوومەت لێرە ئامادەن دیارە بەڕێوەبەری خاتون ئارەنا دەبوایە لێرە بێت بەڵام بە ناوی خۆی ئەم خاتونەی ناردووە بە ناوی UN Women زۆر زۆر سپاسانەکەین و خۆشحاڵ بووین بە وتاری بەڕێز جەنابی وەزیر و پیشاندانی پابەندبوونی حکوومەتمەی زۆر زۆر خۆشحاڵ کرد بە وتارەکەی بە تایبەتی بابەتی توندوتیژی لەسەر بنەمای ڕەگەز ئێمە هەمومان لێرەین بۆ بە خۆشحاڵین کە لێرەین لە 16مین ڕۆژی بەرەنگاربونەوەی توندوتیژی دژی ئافرەتان و قسەکردن لەسەر مافی یەکسان بۆ هەموو لایەک هەمووان پابندن هەمووان هاوڕان مادام هەموومان هاوڕاین بۆچی نابێت بەجددی کار لەسەر بابەتی توندوتیژی لەسەر بنەمای ڕەگەزی بکەین پێشەوەی کە ئێمە ڕوبەڕووی ئەنجامەکان بینەوە ئەنجامەکانی توندوتیژی دەتوانین کاری لەسەر بکەین بۆی نەگاتە ئەم حاڵەتە نمونەی ئەو ئافرەتە 15 ساڵی سلێمانی ئەجێڕێتەوە کە هەفتەی ڕابردوو سەردانی سلێمانی کردووە ئافرەتێکی 15 ساڵ کە زەواجی کردو و بە تراژیدیا و ژیانێکی زۆر زۆر ناخۆشدا بە تێپەڕیوە لە کاتێکا کە مناڵەکەی 15 ساڵە و پێویستە بە ئەزمون و ژیانی خوێندندا تێپەڕێت. Please, if Thank you. I will try to keep pace. Please. Okay, I forgot about my speech because all other ideas came to my mind, and thanks for the inspiration in this room. I think that now we should recognize the success that has been made already in this field, especially in Kurdistan. But we also need to be realistic and start looking deeper. Gender-based violence is like iceberg. And right now we're looking at the tip of the iceberg. But we need to go deeper to understand the reasons. And the minister mentioned some of them, but then we have to address them and address together. Because again, any type of violence, especially gender-based violence, sometimes it's a silent type of violence until it's already get to the point of the criminal law. So this needs to be addressed by all of us. بە وتارەکەمدا دێمەوە جارێکی تر باس لەوە کرا کە سەرکەوتنی باش نراوە سەرکەوتنی باش لەو بواری توندوتیژی لەسەر بنەمای ڕەگەزی بەڵام باز لە هەموو دەستکەوتەکان و سەرکەوتنەکان کرا بەڵام لێرەدا پێویستە واقعی بین و قوڵتر بینەوە و هەوڵ دەین لە هۆکارەکان تێبگەین جەنابی وەزیر باسی لە بەشێک لە هۆکارەکان کرد پێویستە ئێمە هۆکارەکان بخەینە ڕوو هەمومان پێکەوە کاری لەسەر بکەین زۆر جار بابەتی توندوتیژی لەسەر بنەمای ڕەگەزی بە بێدەنجی دەکرێت و دواتر دەچێتە خانەی کاتێک پێزانین کە چۆتە خانەی تاوانەوە. And Dr. Hanzant mentioned about COVID-19 and how it
affected, how it impacted also the status of women, not only from the health perspective, but also from their situation in the families, that we saw the increase in the cases of gender-based violence for different reasons. But then that was, like we said, because of lockdown, because of difficulties within the families, unemployment, poverty, all many reasons for that. But there is, COVID-19 also brought us new forms of violence against women, and I'm talking about cyber violence. So it hasn't been that common before. Now it's so common, and that's another thing we have to work on together. وهروها جۆری تر کە خاتو خانزاد باسی لێ کرد بابەتی پەتای کۆڕۆنا کە کاریگەری لەسەر بارودۆخی ئافرەتان و هەروەها توندوتیژی لەسەر بنەمای ڕەگەزی هەبووە لە ناو خێزان کە باسی لەوە کرد کە توندوتیژی لەسەر بنەمای ڕەگەز ژمارەکەی زیاد بووە جا بە چەندین هۆکار بە هۆکاری مانەوە لە ناو ماڵەوە کێشەی خێزان هەژاری بێکاری بەڵام ئەبێ ئەوەش لەبیر نەکەین کە هەر بابەتی پەتای کۆڕۆنا جۆری نوێی توندوتیژی ناساند ئەویش بابەتی توندوتیژی سایبەر و یاخۆت سەرهێڵ لە ڕێگەی ئینتەرنێتەوە کە بۆ ئەمەش پێویستە هەمومان پێکەوە کاری لەسەر بکەین. So, and let me echo again the words of the Minister. You really inspired my speech. Thank you so much for that. I want to thank women of Kurdistan, but not only 2 times, 3 times, if you allow me. First, for being strong, for being powerful, and being very wise. Second, for being resilient. And third, for not giving up. This is very important. وتارەکەم درێژ ناکەم جارێکی تر زۆر سپاسانەکەم ئەگەر ڕێگەم بدەن من 3 جار سپاسی ئافرەتانی کوردستانەکەم سپاسانەکەم بۆ بەهێزبوونتان سپاسانەکەم بۆ حەکیمیتان سپاسانەکەم بۆ خۆڕاگریتان و هەروەها بۆ تەسلیم نەبوونتان. So thank you. We will continue. This is not the end, this is not the beginning. But definitely we're in the middle of the process, and it's up to us to make changes, to make impact, and to that my little girl who is sitting on the floor to be happy. That's all what it's about, for them to be happy. So thank you so much, and thank you for everybody who is here today joining this launch of the campaign. Campaign is just to show the world that we do care. And we do care about women, we do care about our families, and definitely everything will be done to protect women and to make families and country happy. Thank you very much. دەستان خۆش بێ جارێکی تر زۆر سپاسانەکەم و ئەگادارتانەکەمەوە کە ئەمەی کە باسی لێوەکەین هەمووی لە دەستی خۆمانە بۆ ئەوەی ژیانی خۆمان ئاسوودەتر و خۆشتر بکەین و هەروەها ژیانی داهاتووی ئەو کچە بچکۆلەم و ئەوانی تر کە لێرەین. ئەم کەمپینە تەنیا پیشاندانێکە بەڵام بەیەکەوە کارکردنمان لەسەر ئەم پرۆسەیە بابەتەکە چارە دەکات و بەهێزی کەین. دەستان خۆش بێ زۆر سپاس. زۆر سپاس. بەڕێزان ئامادەبوانی هێژە ئێستاش سەرنجتان ڕاکێشم بۆ 2 کورتە فیلمی ئەنیمەیشن کە لەلایەن ئەنجومەنی باڵای گەشەپێدانی خانمان بە هاوکاری و هاو ئاهەنگی لەگەڵ نەتەوەیەگرتووەکان بەرهەمهێنراون. فەرموون. ئەمە کارزانە و ئەمەش توانایە. توانا ئازادە و کارزان لە زیندانە. دەزانی بۆ؟ چونکە خوشکەکەی کوشت. کارزان پێی وابوو کە شەرەفی خۆی دەپارێزێت. دواتر بۆی دەرکەوت کە هەڵەیەکی زۆر گەورەی کردووە و هەموو شتێکی لەدەستدا. کچەکەی تەمەن 14 ساڵ تووشی ترس و دڵەڕاوکەیەکی قورس بووە چونکە کوشتنەکەی بینی بوو. دوای ئەوەی لەلایەن دادگاوە سزادرا، هاوسەری کارزان داوای جیابوونەوەی کرد. دادگا داواکەی پەسەند کرد و حکمی جیابوونەوەی بۆ دەرکرد چونکە کارزان تاوانبارە. یاسای عراقیش ڕێگە بەوە دەدات
کە هاوسەرەکە داوای جیابوونەوە بکات. پاش جیابوونەوە هاوسەرەکەی کارزان منداڵەکانی دەبات و دەچێتەوە لای دایک و باوکی دەژی. لەوێ لەگەڵ منداڵەکانیدا لە هەمان ژووردا دەژین. دایک و باوکی پێی دەڵێن کە دەبێت جارێکی تر هاوسەرگیری بکات و ئەو بەهۆی باریداراییەوە ناتوانێت ئەو داواکاری ڕەت بکاتەوە. بەڵام ئەو پیاوەی کە هاتووەتە داوای تەنیا ئەو دەبات بەبێ منداڵەکانی. منداڵەکان ئێستا لەگەڵ دایک و باوکە پیرەکەی کارزان دەژین بەبێ دایک و بەبێ باوک. توانە بینی کە خوشکەکەی لەگەڵ کوڕێکدا وەستاوە و قسە دەکات. ڕۆژی دواتر توانە پرسیار لە خوشکەکەی دەکات کە ئەو کوڕە کێیە. خوشکەکەی توانە باسی کرد کە لەگەڵ ئەو کوڕەدا ماوەیەکە قسە دەکەن و کوڕەکە دەیەوێت بێت بۆ داوای. بەڵام خوشکەکەی توانە پێی وان نییە کە کەسێکی شیاو بێت. توانە پشتگیری خوشکەکەی کرد و ئەو کوڕەی ڕەت کردەوە. خوشکەکەی توانە ئێستا بە خۆشحاڵیەوە هاوسەرگیری لەگەڵ پیاوێکی باش کردووە و توانە و زاواکەی دوو هاوڕێی نزیکن. زۆر جار چیرۆکی هاوشێوەمان گوێ لێ بووە. دەزانی جیاوازی نێوان کارزان و توانە چییە؟ ژیری و عەقڵە. توانای ژیر و عەقڵ مێشکی خۆی بەکارهێنا و ناوبانگی خۆی پاراست. کارزانی نەفام هەڵەشەیی و کە لە ڕەقی بەکارهێنا هەر بۆیە هەموو شتێکی لەدەستدا و هەرگیز لە دەرەنجامی کردەوەکەی ڕزگاری نابێت. دیگار لەگەڵە لە بەشی هەڵیگەرمەم کاتت باش؟ کارمەندی هەڵیگەرمی توندوتیژی دەست بە ئافرەتان. کارمەندی هەڵیگەرم لە بەرەوەراتی. باڵی فەرموو ڕێناز لەگەرە لە بەشی هەڵیگەرم توندوتیژی ئافرەتان. کێشەکەت کەس پێ نازانی، ینی هەتا خێزانی خۆت نازانن. خاتون ئەگەر هەڕەشەی کوشتن و شتیوات لەسرە مەترسیت لەسرە ئەمە دەتوانین مەفرەزە بنێرین. ئەو کەسەی دەناسی ینی هیچ زانیاریت لەسەری هەیە لە کوێدا دەنیشێ. بەس خاتون ئەزیەت نەبی ماڵ لە چگەڕەکەیکە؟ ئەم هێڵە لە خزمەتی ئەو کەسانەیە کە توندوتیژیان بەرامبەر ئەنجام دەدرێت بۆ وەرگرتنی ڕاوێژی دەرونی، یاسایی، کۆمەڵایەتی. ڕۆژانە تەلەفۆنات لەمان لەبۆ دێ پەیوەندیمان لەبۆ دێ کێشەکان وەردەگرین بە پێی توانای خۆمان کێشەکان چارەسەر دەکەین. پێشتر سەتا نۆتی زیاتر کەیسەکان ئافرەت بوون کە مشکلیان نەبوو، بەڵام ئێستا پیاویش تەلەفۆن دەکات. تقریباً 12 کارمەندی ئیش دەکەین لێرە لەسەر ئەم هێڵە 24 ساعات کراوەیە. دەوراتمان بینیوە لەسەر چۆنەتی هەڵسوکەوتکردن لەگەڵ کەیسەکانە. هەیە لە ئەو پەڕیمەینەتدا لە کێشێکی گەورەدا کە قسە لەگەڵ ئێمە دەکا ئارام دەبێتەوە. ینی حاڵەت هەبووە کە قەراری خۆکوشتن بێ بەڵام ئارام بۆتەوە هاتتەوە حاڵەتی ئاسایی خۆی. بیرۆکەی هێڵەکە ئەوەیە کە قوربانیانی توندوتیژی سوودی لێ وەرگرن لەو کاتێکە توندوتیژییان ئاراسە دەکرێت بۆ ئەوی بتوانن ڕاوێژ وەربگرن لە کەسانی پەیوەست بە بەرەنگاربونەوەی توندوتیژی کە کارمەندەکانی ئەم بەڕێوەبەراتیان لە یەک کات لە هەرسێ پارێزیای سلێمانی، دهۆک، هەولێر هەروەها هەڵەبجەش دەتوانرێت سوودی لێ وەربگیرێت. دەتوانانی سەردانی نووسینگەی منارە بکەی لێ ئێسکاڵاکەت تۆمارکەی سنتەری ڕاوێژکاری لە نێو بەڕێوەبەرایەتی توندوتیژی دژ بە ئافرەتانە لە گەڕەکی 32 پارچین. پەیوەندی بە کوڕەکەیەوە دەکەین ئەگەر هاتە لامان و هەر شتێک بوو ڕێکارێکی یاسایەکانمان جێبەجێکردن ئەو کاتی بەشی سنتەری ڕاوێژکاری بۆ خۆی پەیوەندیت پێوە دەکاتەوە. باشە و ئەو کەسە دەتوانێت لە بوونی هەر حاڵەتێکی توندوتیژی کە لە یاسایەکە ئاماژەی پێکرایە پەیوەندی بۆ هێڵە بکە. کەمترین شت کە دەتوانی لێی وەدەست بکەوی ڕاوێژە. بۆ نمونەکەی سێد دەڵێ من کەسێک هەڕەشم لێ دەکات دەمکوژێ یان خۆم دەسووتێنم یان ئەم جۆرە کەیسانە ئەمە یەکسەر ئێمە ڕاستەوخۆ لەگەڵ سەری خۆمان دەچینە سەرخەت بۆەوەی بەهانەی ئەو کەیسە بچن و بە 24 کات ژمێر خزمەتگوزاریەکان پێشکەش دەکرێتن لە ڕۆژی هەفتەکەدا. هیچ لەوە دوودڵ نەبن ئەگەر بێت و کێشەیەکیان توش بوو با لە سەرتاوە پەیوەندی بەم هێڵە بکەن بۆی ئێمە ڕێوشوێنیان نیشان بدەین کێشەکە لەوەی هەیە گەورەتر نەبی بتوانین بە هەموو لایەکمان ئاشتەوایی فەرهەمکەین لە ناو خێزانەکانمان.
ئەم ڕوودا ڕووداوێکی ئەوەندە تاوانکاری گەورە بوو نەک بە تەنها خەڵکی سنوورەکەی نیگەران کردو بەڵکو ئەوەی کەوا تەنانەت لە سۆشیال میدیایشەوە ئەم ڕووداوی بیست بوو نیگەرانی کردبوو. بە تەسەوری ئێمە هیچ شەڕەفێک لەوەدا نییە کە ئافرەتێک لەسەر نامەیەک لەسەر مەسێجێک لەسەر هەر کۆنتاکتێکی تەلەفۆنی ژیانی بکەوتە مەترسی و ئەزیەت بدرێتون و هەتا بگاتە ئەوەی کە لە دەرەنجام بگاتە ڕووداوی کوشتن. کێشەکە هەر شتێکی بەسیط بوو بەشێکی پەیوەندی بە لێکتێنەگەشتنی خێزانی خۆیانەوە هەبوو. شخصیان من ئاگادار کرامەوە لە حاڵەتی کوشتنی ئەو دوو کچە وەک ئەوەی کە لە نێو کۆمەلگا و لە نێو سنووری خۆیاندا دەنگی تەقە بیسرا بوو و هەتا دەنگی هاواری کچەکانیش بیسرا بوو. تاوانێکی گەورە بۆ تاوانێکی ئەنجامدرا لە چەمچەماڵ و لایەنە پەیوەندیدارەکان لە حکوومەتی هەرێمی کوردستان ئیجراعاتی خۆیان وەرگرت بەڕێوەچوونی ئەم پرۆسە زەختێکی زۆر و فشارێکی زۆر ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی و چالاکوانان بوو کە هاتن و بەرە ڕووی ئێمە بوونەوە ببینە پاڵپشتیان و هاوکاریان بۆ ئەوەی دەنگیان بگەینین بە لایەنە پەیوەندیدارەکان و ئێمە بە ڕۆڵی خۆمان هەساین و تاوانباران بە سزای خۆیان گەیشت. هەموو دام و دەستگا ئەمنی و ئیداریەکان لەسەر خەت بوون بە تایبەتی بۆ نمونە ئەنجومەنی باڵای خانمانە دادگایە کاگڕەمکی قایمقامی قەزای چەمچەماڵە بەردەوام لەسەر خەت بوو هەتاوەکو وای لە هات ئێمە کاتێک کە تەرمەکانمان دۆزیەوە بۆ خۆی شانیدایە بەر جوسەکان و هێنایی توێژاڵی ئەلیکترۆنی بێخاوان یاخود سیمکارتی ئەلیکترۆنی بێخاوان بابەتێکە بۆ ماوەیەکی دیار لەناو کۆمەلگادا چەندین کێشەی کۆمەڵایەتی دروستی کردیە و هەندێک لەو کێشانە گەیشتینە حەدێکی توندوتیژی زۆر گەورە. لە چەند کۆبوونەوەیەک پێش ئێستا لە ئەنجومەنی وەزیران جەنابی سەرۆکی حکوومەت ئەم بابەتەی بە گرنگیەوە و خۆشی پێشنیاری کۆبوونەوەی کرد کە پێویستە بابەتی سیمکارت کە بەبێ ئەوەی بەرایی هەبێتن و دیار نەبێت لە لای کێیە کە بەداخەوە زۆر جاران ئەم سیمکارتانە بوونەتە هۆی کێشە دروستکردن بۆ چەندین خانەوادە و چەندین کچ و ئافرەت لەسەر ئەم بابەتە تووشی نەخۆشی و تووشی ئازاردان بوونە. بەڕێز سەرۆکی حکوومەت خۆیان زۆر بەجددی هاتنە سەرخەت و چەندین بڕیار لەسەردرا و لایەنە پەیوەندیدارەکان کۆبوونەوەیەکی تریان ئەنجامدا بۆ جێبەجێکردنی ڕێکارەکان. بۆیە لیژنەیەکمان دروست کردووە زۆر بەجددیش لەسەر ئەم مەوزوعە ئیش دەکەین. لیژنەکە دەستی بەکارەکان کردووە نوێنەری وەزارەتی ناوخۆ وەزارەتی گواستنەوە گەیاندن نوێنەری ئاسایش لە پارێزگاکان دروست کراوە لە هەر پارێزگا و ئیدارەیەکی سەربەخۆ لیژنەیەک دروست کراوە بۆ بەدواداچوونی ئەو سیمکارتانە و ئەو شوێنانی کە مامەڵەش بەو سیمکارتانە دەکەن. ئەم لیژنەیە لەسەر گشت ئاستەکان هەیە لەسەر ئاستی وەزاری لەسەر ئاستی مدیر عامەکان و لەسەر ئاستی پارێزگاکان لەسەر ئاستی قەزایەکە و لەسەر ئاستی ناحیەکان. بەڵێ هێزەکانی پۆلیس لەگەڵ هێزەکانی ئاسایش لەگەڵ بەرەوبەرایەتی گەیاندن لە هەر قەزایەک و ناحیەیەک و پارێزگایەک بەشداری دەکەن لە جێبەجێکردنی بڕیاری ڕێزدار جەنابی سەرۆکی ئەنجومەنی وەزیران و هەروەها فەرمانی وەزیری ناوخۆ و بە هەماهەنگی لەگەڵ وەزارەتی گواستنەوە گەیاندن. ئێمە وەک وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتی هەماهەنگیەکی زۆر باشمان هەیە لەگەڵ ئەنجومەنی باڵای کاروباری خانمان بە دەوری کۆبوونەوە ئەەکەین هەروەها هەر پرسێک بێتە ئاراوە تایبەت بە ژنان بە تایبەتی توندوتیژی دەروارەی ژنان ئێمە کۆبوونەوە ئەەکەین و پێکەوە هەنگاوەکان ئەنین بەرەو چارەسەرکردنی ئەو کێشانە. ئێستا ئیشکردن لە ناو دامەزراوەکانی حکوومەت و وەڵامدانەوەی دامەزراوەکانی پەیوەندیدار بەهێزترە هەماهەنگێکی بەهێزترە بەرنامە ڕێژی باشی بۆ کرایە و ئەنجومەنی باڵای گەشەپێدانی خانمان وەک دامەزراوەیەکی حکوومەت بۆ پرسی خانمان توانیتی استراتیجێتێکی بەهێزی وەکردداری و واقعی دابنی و ئیش لەسەر بکە بە هاوکاری هەموو ئەو وەزارەتان دامانەی کە لەناو ئەنجومەنەکەدا هەن. لە هەمان کاتدا بابەتێکی تری یاسایی و ڕێکاری توندی یاسایی هەیە لەسەر ئەم مەوزوعە ئەوەی کە هەم بە ڕووداوی کوشتنەکە هەڵدەستێتن وەکو تاوانبارێک مامەڵی لەگەڵ دەکرێتن و لە ڕێگەی بەڕێوەبەرایەتی گشتی دژی توندوتیژی خێزان و ئافرەت کە لەسەر بە وەزارەتی ناوخۆی مامەڵی جددی لەگەڵ دەکرێتن ڕووبەڕووی یاسا دەکرێتەوە و پەیوەندێکی ڕاستە خۆشمان لەگەڵ ئەنجومەنی دادوەری هەیە و زۆریش پێداگیری دەکەین لەوەی کە نابێ هیچ ئاسانکاریەک و لێخۆشبوونێک بەرامبەر ئەو خەڵکی هەبێتن کە
هەڵدەستن بە کوشتنی ئافرەت لەسەر ئەم بابەتان. ئازیزان ئێستاش پێشەنگایەکی خنجیلانەی کاری دەستی قوربانیانی دەستی توندوتیژی و خانمانی خاوەن پێداویستی هەیە ئەکرێتەوە بە بەشدار بین.